ئەوەندەیکە لە کۆلێژ پرسیاری جەنابتم کرد. ئەم ڕەنگە لە نزیکە ئۆتو بناسم، بەڵام ڕەنگە ئەو ناسنی موتول بە پرۆگرامە پس نەویکن. پێویستم بەوەیە کە بزانم فیدباکی خەڵک چێ سەبارەت بەتوم. لە کۆلێژەکەی جەنابت پرسیارم کرد. خەڵکە ئاساییەکە دەڵێن تا زۆر لوتی بەرز و زۆر ڕۆح گەورەیە. تا لولووتت بەرزە لۆ ڕۆح گەورەیەتون. بەخوای سەرکار لووت بەرزی نییە بەس ترسە بە چ ترستەیە؟ ترسە دزین لە چی لەوەی خەڵک بەغەڵت لە تێ بگە باشە؟ ئەمە ڕوم زۆر خۆشە. بۆ بزانم بە خۆت باش دەمناسی و هەموو برادەرەکانی دەمناسم. لە من سوابەتی تر نییە لە ئەو مۆزوعانە. حتا لە ناو کلاسی خۆشمان لەگەڵ ئەو برادەرانە هەرچەندی مەسەمان لە ڕۆژنەرەوە زیاتر با بڵێن زیاتر خەڵک دەمناسی وردەوردە بەس هەر ئەو تەهای جارانم بەس وەکو ئام ناتوانم لەگەڵ چاوی هەر کەسەکی چاوم پێ بکەنی یان لەگەڵ هەر کەسەکی پێ بکەنم. یعنی لەگەڵ بەرز و ڕۆح بەرز لووت بەرزی نییە و هەر کەسەش ئیشی بەم بۆ بی هەر کەسە کە زارێک سەلامی لە من کردی دەجار سەلام نەکردەوە بەس مەجبووری کە تۆزە دوورە پارێزبی باشترە چونکە هەموو کەسەجی هەموو کەسە چیش کە ئێستا مەسەلەن ئەمە شێتی کازم ساڕیمە باشە دوو زار ببینم ئەو تایبەتی پێشی نامینێ دام سعات کەسەکان لە دوورەوە تایبەتترن حەزم لێ ئەو تایبەتی پارێزبی